عليكم هاوڕێیانی عزیز، من نیگای مادەم ئەمڕۆ ئینشاءالله لەگەڵتانە ئەبم بە باسکردنی لێکچەری کاردیاک مارکەرز کە هەتاوەکو بڵێ لێکچەرێکی ئاسان و خۆشە. ئینشاءالله ئەمڕۆ بە جوانی هەمووتان بە باسەکەم. Overviewێک وەرەگرین لەسەر cardiac markers. They are biomarkers measured to evaluate heart function. کاتە cardiac marker چیە؟ cardiac marker بریتیە لەو بایۆمارکەرانی کە بەکارەهێنرێ بۆ هەڵسەنگاندنی heart function. و هەروەها they are discussed in the context of myocardial infarction. واتە لە MI ئێمە ئەم بایۆمارکەرانە بەکارەهێنین و بەڵام ئەکرێت هۆکاری تریش هەبێ کە بێتە هۆی بەرزبوونەوەی ئەم cardiac مارکەرانە. Most of the early markers identified were enzymes. زۆربەی ئەو مارکەرانی کە پێشووتر دۆزراونەتەوە هەمویان ئینزایم بوون، بۆیە ئێمە لە جیاتی وشەی cardiac مارکەر ئەتوانین cardiac ئینزایم بەکاربێنین، بەڵام لەگەڵەوەشە هەموو ئەو cardiac مارکەرانە ئینزایم نین. بۆ نمونە ترۆپۆنین ئێمە ناتوانین لیستی بکەین وەکو cardiac ئینزایم، چونکە ئەمە ترۆپۆنین ئینزایم نییە، بەڵکو تەنها پرۆتینێکە. Learning objectivەکانمان چیە بۆ cardiac markers؟ ئێمە cardiac markers بۆ چی خوێنین؟ بۆ ئەوەی خوێنین understand the pathophysiology of acute myocardial infarction, which provide the basis for use of laboratory markers for diagnosis. کاتە ئێمە ئەم cardiac مارکەرانە ئەخوێنین بۆ ئەوەی کە pathophysiology MI بزانین و هەروەها بۆ ئەوەی کە diagnosis MI پێ بکەین. و هەروەها now how myocardial infarction is diagnosed and current therapeutic modalities. طبعاً بۆ ئەوەی کە ئێمە بزانین کە ئەم myocardial infarction چۆن diagnosis بکەین و هەروەها چارەسەرێکی سەردەمیانەی بۆ بدۆزینەوە. و هەروەها باسی کۆمەڵێک cardiac مارکەرەکەین لێرە کە بەکارەهێنرێ بۆ diagnosis ئیتر چی لە analytic measurement تا بێ یان clinical performance تا بێ. و هەروەها فێرە بین کە cardiac biomarkersەکان کە بەکارەهێنرێ بۆ risk stratification. Risk stratification چییە؟ ئەڵێن how severe a patient condition کە ئەمە زیاتر بۆ diagnosis and what their future risk might be کە ئەمەیان بۆ prognosis. پێشەوەی ئێمە بڕۆین باسی cardiac مارکەرەکان بکەین، پێویستە باسی atherosclerosis بکەین کە بریتیە لە hardening of the arteries. ئەمە چییە؟ ئەڵێن disease of elastic arteries and large and medium-sized muscular arteries. طبعاً ئەم atherosclerosis نەخۆشیەکە کە تووشی elastic ئارتریەکانە بێ و هەروەها تووشی muscular ئارتریەکان ئیتر گەورە و medium sizeەکانیش تووشی ئەم جۆرە atherosclerosis ئەبن. A form of atherosclerosis, hardening of the arteries caused by build-up of cholesterol plaque. کەواتە یەکێک لە شێوازەکانی atherosclerosis بریتیە لەوەی کە cholesterol build-up ئەبێ لە ناو وۆڵی ئارتریەکە و پلاکێک دروستەکە، قەتماغەیەک دروستەکە. The atherosclerotic lesion represent an inflammatory response showing several characteristics with granuloma formation. طبعا atherosclerosis بۆ دروستبوونی ئەم پلاکە پێویستی بە inflammatory response هەیە کە ئەمیش لێرەیە کاتێکە کۆلسترۆلەکە build-up ئەبێ تایبەتمەندی ئەو کۆلسترۆلە تا ڕادێک لە تایبەتمەندی گرانیولۆما چکە گرانیولۆما بریتێ لە accumulationی خانەکان، بەڵام ئەمەیان کانسەر نییە، باشە؟ واتە گرانیولۆما بریتێ لە accumulation of the cells but not cancer کە ئەمە لە inflammatory response دروست هەبێ. ئەو لیژنەشی کە atherosclerosis دروستەکە هەمان تایبەتمەندی تا ڕادەیەک گرانیولۆمای هەیە and not simple deposition of cholesterol in the blood vessel. و ئەمە تەنها دیپۆزیشنێکی احتیادی کۆلسترۆل نین لە blood vessel-ەکانە، بەڵکو کەڵەکەبوون و ئەبێتە هۆی نەخۆشی. و ئەمە چۆن ڕوو ئەدا؟ بەهۆی damage to the endothelium may be related to many factors including. طبعا atherosclerosis یەکەم هەنگاوی پێویستە ئیندۆتیلیەمەکە دامج بێ و دامجبوونی ئەم ئیندۆتیلیەمە بەهۆی کۆمەڵێک شتەوە ڕۆدا. یەکێک لەوانە normal turbulence of the blood کە ئەمە بریتیە لە وروژمی خوێن لە ناو blood vessel-ەکانە، بەڵام هەنێک جار ئەو normal turbulence بە تایبەتی لەو شوێنانی کە ئارتریەکان بوون بە بڕانچەوە ئەو کاتە کاریگەری لەسەر وۆڵی ئارتریەکە کات و دامجی ئیندۆتیلیەمەکەکە کە دامج بوو ئیتر ئەگەری توشبوون بە atherosclerosis هەیە. Elevated LDL, especially modified or oxidized LDL. هەروەها بەرزبوونەوەی ڕێژەی LDL ئیتر ئایا ئەو LDL modified LDL بێ یاخود oxidized LDL بێ، چونکە ئەمە ئەبێتە هۆی ئەوەی بە هەمان شێوە infiltraتی ئارتری ڕۆڵەکان ئەکا ئەم modified LDL کە infiltraتی کرد و ئەکا کە inflammatory response دەست پێ بکات و ببێتە هۆی atherosclerosis. Free radicals from cigarette smoking. ئەو free radicalانە چین؟ free radical بریتیە لە ئەو مادانی کە unpaired ئەلکترۆنیان هەیە
وەخۆی بە شێوەیەکی نۆرماڵ عادەتەن لە لاشە ئەم فری ڕادیکەڵانە دروستە بێ بەڵام لەگەڵ ئەنتی ئۆکسیدانتەکانە یەکێگرن کە ئۆکسیدیتیڤ سترێس ڕیاکشنەکەیە کە کاتێک فری ڕادیکەڵ و ئەنتی ئۆکسیدانتەکان یەکەگرن کە ئەمە ڕێگری ئەکالەوەی ئەم فری ڕادیکەڵانە بە مادەی تر لە لەشەوە ببەستێت و بێتە هۆی نەخۆشی. بەڵام لە حاڵەتێکە ئەگەر ئەو فری ڕادیکەڵانە زۆر ببێ ئەو کاتە ڕێژەی ئەنتی ئۆکسیدانتەکان ناتوانێت بە تەواوەتی هەموو فری ڕادیکەڵەکان بەخۆیە بنووسێنێ بۆیە لەو کاتەیە ئەگەری هەیە ئەو فری ڕادیکەڵانە بە دیهێنێ یان پرۆتین یان لیپیدەوە ببەسترێن و هەروەها دامجی سێڵەکان و دامجی ئارتریۆڵەکانمان بۆ بکات. هۆمۆسیستینیمیا کە بە هەمان شێوە بریتیە لە ڕێژەی بەرزبوونەوەی هۆمۆسیستین لە ناو خوێنە بە هەمان شێوە دامجی ئەندۆتیلیەمەکە ئەکا دایبیتیس گلایکیشن ئۆف LDL طبعاً ئەگەر کەسێک ڕێژەی شەکرەکەی بەرز بێ ئەو کاتە LDLەکەش گلایکیشنی بەسەرا دێکە بە هەمان شێوە وەکو وایە تۆ ئەو LDL ئۆکسیدایز کرابێت و دامجی ئەندۆتیلیەمەکە ئەکا. هایپرتنشن هەمومان نەزانین کە هایپرتنشن کاریگەریەکی زۆری هەیە لەسەر بڵد ڤێزڵەکان و ئەبێتە هۆی دامجی ئەو بڵد ڤێزڵانە هەر کاتێک ئەو دامجەش ڕوویدا ئەبێتە هۆیەوەی کە ئەثیروسکلێرۆسس ڕوو بدا کە ئێستا ئێمە دین باسێکین ئەثیروسکلێرۆسس چۆن ڕوو ئەدا باسی پاثۆفسیۆلۆجیەکەیەکەین و من دێم لێرە ئەم سلایدە و ئەم وێنانە هەمووی لێرە بەم شەرحە و بەم وێنە باس دەکەم ئینشاءڵڵا. طبعاً وتمان پێویستە چی بێ؟ endothelium dysfunction initial damage ئەبێ ئەو ئارتریە چی بێ تووشی دامج بێ ئیتر بوو خاڵانەی کە لەسەرەوە باسمان کرد کە دامج بوو increased permeability and adhesiveness لێرە بەواتەی چی دێ؟ بەواتەی ئەوە دێ کە ئەمە لپدەکەیە بۆ نمونە more lipid like LDL cholesterol enter the artery wall زیاتر دێتە ناو arterial wallەکەوە ئەمە وای دانین تونیکە ئینتیمای arteria ئەمە arterial wallەکەیە ئەمەش بریتیە لە ناوەوەی ئارتریەکە و هەروەها ئەمە پرمیبلیتیەکەی زیادی کرد LDL زیاتر هاتە ناوەوە لەگەڵیشە چی ڕوئەدات ئەدهەسفنەس زیادەکە واتە وای لێ ئەکا کە ئەم LDL زیاتر بە پلیتلێتەکان و بە وایت بڵد سێڵەکانەوە ببەسترێن. اینجا باسی پرۆکۆگولن پرۆپرتیمان بۆکە خۆی عادەتەن ئیندۆثیلیەمەکان ئەنتیکۆگولن پرۆپرتیان هەیە کە ڕێگری لە بڵد کلۆتینەکەن بەڵام لە حاڵەتێکە ئەگەر بێت و ئەم ئیندۆثیلیەمە دامج بوو بێ ئەو کاتە ئەبێتە چی؟ ئەبێتە پرۆکۆئگولنت و هەروەها پرۆمۆتی کلۆت فۆرمیشنەکە واتە هانی زیاتر دروستبوونی کلۆت ئەدا ئەگەر بێت و ئەم ئیندۆثیلیەمە دامج بوو بێ. لە دوایەوەی کە LDLەکە هاتە ناوەوە ئەمە ئێستا ئەبێ ئەم LDLە چی بەسەرابێ لێرە local inflammation ڕۆدا recruitment of immune system or immune cells the damage endothelium triggers an inflammatory response کەواتە ئەم ئیندۆثیلیەمە چی ئەکات چکە دامج بووە inflammatory response trigger ئەکات یاخود enhance دەکات attracting immune cells like monocyte these monocytes enter the arterial wall and transform into macrophage مۆنۆسایتانە هەوڵەدات بێتە ناو ئارتریال وڵەکەوە و ئەگۆڕێ بۆچی ئەگۆڕێ بۆ ماکرۆفیج کە هاتە ئێرەوە ئێستا ئەمە ئەتوانی بڵین ئەمە ماکرۆفیجەکە هاتە ئێرەوە باشە لە دوایەوەی کە هاتە ئێرەوە ئەم LDL ئەگەر خۆی ئۆکسیدایز بوو بێ ئەوە بە هەمان شێوە ئێمە لێرە ئۆکسیدایزێکین چۆن ئەم LDL ئەبێ بە ئۆکسیدایزد LDL ئەویش لە ڕێگەی ئەو فری ڕادیکەڵانی یان ئەو reactive oxygen species-انی کە ROS-ەکە لەگەڵ فری ڕادیکەڵە تا ڕادەیەک لێک ئەچێ بەڵام هەمان شت نین ئاگدار بن لەیەک ئەچن بەڵام هەمان شت نین ئەو reactive oxygen species-انی یان ئەو فری ڕادیکەڵانی کە لەلایەن ماکرۆفیجەکانەوە دروست بوون ئەو LDL-ە ئۆکسیدایز دەکەن و لە دوایەوەی کە LDL-ەکە ئۆکسیدایز بوو ئەم ماکرۆفیجانە دێن ئەم ئۆکسیدایز LDL-ە ئینگەڵفەکەن واتە قوتی ئەدەن لە دوایەوەی کە ئەوەیان قوتدا لێرەیە کەڵەکە ئەبن کە کەڵەکە بوون چی دروستەکەن فۆم سێڵێک دروستەکەن ئەگەر بین سەیری ئەم وێنەیە بکەن زۆر بە جوانتر دەرەکەوێت کە ئەمە LDL-ەکەیەوە ئەمەش ماکرۆفیجەکەیەکیان گرتووە لێرەیە کەڵەکە ئەبێ چی دروستەکە فۆم سێڵ دروستەکە وە کاتێکیش کە ئەم فۆم سێڵانە لێرە کەڵەکە ئەبێ چی دروستە بێ فاتی ستریکمان بۆ دروست ئەبێ
و لە دوایەوەی کە ئەو فاتی ستریکەش دروست بوو بە هەمان شێوە ئەو فاتی ستریکە بەردەوام ئەبێت لە growth. Over time, the fatty streak grow as more foam cells, cholesterol, and other debris accumulate. Necrosis and free lipid accumulation. As the plaque enlarge, cells within the plaque can die, necrosis leading to the release of more lipids into the plaque. واتە هەتاوەکو ئەو پلاکە گەورەتر بێ لەو کاتەیە ئەو خانانی کە ئەکەونە ناو پلاکەکەوە تووشی نیکرۆسیس دەبن و هەروەها بەمەش لپدی زیاتر ڕلیز دەبێ بۆ ناو پلاکەکە. Formation of fibrous cap. ئەم fibrous capە چۆن دروست دەبێت؟ ئەڵێن کاتێککە ئەو smooth muscle سێڵانە migrate ئەکەن لە ئارتریال وۆڵەکەەوە تەبان کاکەوێتە ناو ئارتریال وۆڵەکەەوە ئەو smooth muscle سێڵانە migrate ئەکەن لە شوێنی خۆیانە و ئەڕۆن چی دروست ئەکەن fibrous capێک دروست ئەکەن لەسەر پلاکەکە دروستی ئەکەن over the plaque. This cap stabilizes the plaque but also contribute to the narrowing of the artery. ئەم کاپەوە ئەکا ئەم پلاکەی کە دروست بووە stabilize باتە لە شوێنی خۆیان جێگیر بێ بەڵام لەگەڵەوەشە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئارتریەکە تووشی narrowing ببێ. Advanced plaque and occlusion. Advanced plaque, the plaque continue to grow, sometimes becoming calcified. ئەم پلاکە بەردەوام ئەبێ لە گەشەکردن و هەندێک جار کالسیفای بێ. واتە چی کالسیفای بێ؟ واتە لێرە کالیسیۆم سەڵت ئەگەر ببینین کالیسیۆم دێتە ناو پلاکەکەوە. Which further hardens the artery. کە ئەمەش وای لێکە زیاتر ئەو ئارتریە ڕەقتر ببێت. زیاتر تووشی hardening ببێ. Occlusion of blood vessels. Eventually, the plaque can grow large enough to significantly narrow or even block the artery. ئەڵێن ئەم پلاکە جاری وا هەیە بە شێوەیەک گەورە ئەبێ کە بەتەواوەتی ئەو ئارتری نارۆ ئەکا یاخود لەوانەشە بەتەواوەتی دای بخا. کە ئەمەش ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئیسکیمیا. واتە چی؟ واتە reduced blood supply. Potential infarction. If the blood supply is cut off completely, it can result in tissue death. Infarction. For example, in the heart, this can cause heart attack, myocardial infarction. In the brain, it can cause stroke, and in the extremities, it can cause peripheral artery diseases. وشتێکی تریشمان بیر نەچێت کە لێرە ئەتوانین بڵین کە کۆلاجین دێت کەڵەکە ئەبێ لێرە و هەروەها کۆلاجینەکەش کاریگەری هەیە لەسەر هاردنینی ئەو پلاکەی کە دروست بووە یاخود هاردنینی ئارتریەکە. ئەو فایبرس کاپەکە گەرسەیری بکەی بەم شێوازەیە کە دروستە بێ. ئەمە ئەتوانین بڵێن ئەمە فایبرس کاپەکەیە کە لەسەر پلاکەکە دروستە بێ وای لێکە کە ئەو پلاکە stabilize ببێ. Ischemic heart disease چییە؟ Ischemic is a condition in which the blood flow and this oxygen is restricted or reduced in a part of the body or increased demand. طبعا ischemia بریتیە لەو حاڵەتەی کە بۆ نمونە blood flow بۆ بەشێکی لاشە کەم ئەکا بەمەش ئۆکسجین کەم ئەکا لەو شوێنەیە یاخود بۆ نمونە لەو شوێنەیە دیماند زۆرە بێ بە هەمان شێوە بێتە هۆی ئیسکیمیا ئەگەر بۆ نمونە خوێنی باشی پێنەگات و ئۆکسجینی تاوەتی پێنەگا. Cardiac ischemia is the name for decreased blood flow and oxygen to the heart muscle or increased demand. واتە ئەگەر بێت و بۆ نمونە heart muscle-ەکان ئۆکسجینیان کەم بۆ بڕوا یاخود دیماندەکەیان زۆر ببێ ئەو کاتێ بێتە هۆی cardiac ischemia. و cardiac ischemia caused by the narrowed heart arteries. ئەمەش بۆ چی کە خوێنی باشیان پێناگا؟ لەبەرەوەی کە ئەو هارت ئارتریانە ئیتر کۆرۆنەری ئارتریەکان بیان هەر ئارتریەکی تر بێ کە سەبڵای مەسڵەکانی هارتەکە ئەمانە تووشی narrowing ئەبنەوە بەهۆی ئەوەی کە atherosclerosis-یانە ڕووی داوە. When arteries are narrowed, less blood and oxygen reaches the heart muscle. This is also called coronary artery disease and coronary heart disease. کەوتمان بەهۆی ئەوەی کە کۆرۆنەری ئارتریەکان تووشی narrowing ئەبن بەمەش blood flow بە باشی ناگات بە heart muscle-ەکان. This can ultimately lead to heart attack. ئەمەش ئەگەری هەیە بێتە هۆی ئەوەی کە کەسەکە تووشی heart attack ببێتەوە. و هەروەها ischemic heart disease-ەکانێکێک لە جۆرەکانی ئەنجاینامان هەیە کە ئەنجاینا بریتیە لە chest pain due to ischemic myocardium secondary to coronary artery narrowing or spasm no myocyte necrosis. ئەمە چییە؟ ئەنجاینا بریتیە لە chest pain واتە ئازاری سنگە کە بەهۆی چیەوە؟ بەهۆی ischemic myocardium secondaryەوە ڕوەداواتە بەهۆی ئەوەی کە ئەو هارت مەسڵانە بەباشی خوێنیان پێناگە و بەهۆی شتێکی ترەوە بەباشی خوێنیان پێناگە کە ئەڵێن سەکەندەری واتە شتێکی تر وای لێ کردو کە بەباشی خوێنی پێناگایتر ئایا ئەو ئارتریە تووشی نارەوەین بووە یاخود تووشی سپازم بووە
و لێرەیە لەبەر ئەوەی کە کاتێک ئارتریەکان تووشی ناڕەوین ئەبێ وتمان ناڕەوین هەیە خود سپازمی هەیە لەبەرەوەی ئەم ئارتریە بە تەواوەتی دانەخراوە کۆمپلیتلی کلۆز نییە بۆیە مایۆسایتەکان تووشی نیکروسز نابن لێرەیە کە مایۆسایت تووشی نیکروسز نەبوو لەم کاتەیە بایۆمارکەرەکان یاخود دەتوانین بڵین کاردیاک مارکەرەکان ڕلیز نابێتە ناوخێنەوە بۆیە ناتوانین کاردیاک مارکەر وەکو دایگنۆز لێرەیە بەکاربهێنین و هەروەها ئەنجینە سێ جۆری هەیە کە بریتیە لە stable و variant و unstable. Stable-ەکە چییە؟ Stable usually secondary to the atherosclerosis external chest pain. ئەمە بەهۆی چێوە ڕووەدا بەهۆی ماندووبوونەوە ئەم ئازاری سنگەی بۆ دروست دەبێ و بە زۆری ئێستی depressionی هەیە لەسەر ECG واتە گەرسەیری تەختیتی دڵەکەی بکەین ئەمە کە بەشی ئێستیە لێرە گەرسەیری بکەین تووشی depression ئەبێ واتە داوەزێ لەویە. Resolving with rest or nitroglycerin کە بەهۆی چێوە چارەسەرەکرێت کە کەسەکە ئیسراحەت بکات یاخود دەرمانی nitroglycerin پێ بدەیت ئەمە وای لێکە کە ئەو چەسپێنەی نەمێنێ. Variant یان Prinzmetal occurs at rest ئەمە لە کەیە ڕۆدا لە کاتی ڕێستا ڕۆدا و secondary to coronary artery spasm ئەمەیان بەهۆی چێوە بەهۆی سپازمەکە ڕۆدا. Transient ST elevation on ECG طبعا STەکە لێرە چی پێدێ سگمنتی STەکە تووشی elevation ئەبێ لەسەر ECG ئەگەر سەیری بکەین. Non-triggers include tobacco, cocaine and triptans ئەمانە ئەو تریگەرانن کە بێتە هۆیەوەی کە کەسەکە تووشی variant angina ببێ. But trigger is often unknown بەڵام بە زۆری تریگەرەکان نەزانراوە و تریتمنتەکانیش ئەبێت چی پێ بدرێ calcium channel blockers, nitrate and smoking cessation if applicable و هەروەها کەسەکە واز لە جگەرە بهێنێت ئەگەر بۆی کرا. و unstable angina مان هەیە کە ئەمەیان بریتیە لە thrombosis with incomplete coronary artery occlusion کە لێرە بوتمان بە تەواوەتی دانەخراوە بە هەمان شێوە ئەو ئێستیە کە ئەگەری هەیە depressionی هەبێ و ئەگەری هەیە depressioniشی نەبێ ئەم موجب سال بە باواتایەوە دێ و هەروەها لەگەڵیشیە لەوانەیە هەبێت و لەوانەیە نەبێت کە T-wave-ەکە eversion بێتەوە واتە هەڵگەڕێتەوە لە سەر ECG-ەکە. But no cardiac biomarkers elevation بە هەمان شێوەمان کاردیۆ بایۆمارکەرەکان لێرە elevation نابێ بە پێچانی NSTMI-ەوە کە ئێستا باسەکەین NSTMI چییە؟ لەبەرەوەی وتمان مایۆسایت نیکروسزمان نییە بۆیە کاردیاک مارکەرەکان elevation نابێ. Increase in frequency or intensity of chest pain or any chest pain at rest. طبعا ئەڵێ چیەکە ئەڵێ ئەو unstable angina واتە chest pain-ەکە زیادە بێت و هەروەها لەوانەشە توندێکشی زیاد بکات هەتا ئەوکو لە کاتی ڕستیشە ئەگەری هەیە تووشی unstable angina بێتەوە. Coronary steal syndrome چییە؟ ئەمە شتێکی زۆر گرنگ نییە ئەم بابەتە پێم وابێ هەر ساڵی پار بۆ ئێمە دکتۆرەکەوتی میخوێنن بەڵام هەرواسی یەکەم ئەڵێن distal to coronary stenosis vessels are maximally dilated at baseline. Administration of vasodilators بۆ نمونە dipyridamole and regadenoson dilates normal vessels and shunts blood toward well-perfused areas. Decrease flow and ischemia in post-stenotic region. طبعا ئەمە لێرەیە چییە؟ بۆ نمونە کە تۆ ئەم vasodilator medicationانەیان پێدەی ئەو بڵد ڤێزلانەی کە خۆیان نۆرمەڵی بڵد فلۆتیانە احتیادی ئەڕوا ئەمانە زیاتر فراوانە بن زیاتر تووشی دایلیشن ئەبن بەمەش خوێنی زیاتر بەو ناوچانەیە ئەڕوا بەڵام ئەو ئارتریانەی کە خۆیان تووشی نارەوین بوون خوێن کەمتر بەوانەیە ئەڕوا کە خوێنیش کەمتر بەوانەیە ڕۆی ئەگەری هەیە کە تووشی کۆمەڵێک نەخۆشی بکات و تووشی کۆمەڵێک کێشەی بکات و هەروەها بێتە هۆی ئیسکیمیا واتە خوێن بەباشی ناگا بە شوێنەکە. Sudden cardiac death from cardiac cause within 1 hour of onset of symptoms most commonly due to واتە کاتێککە بۆ نمونە ئەو مرزنانەی کە بەهۆی کاردیاکەوەیە واتە بەهۆی بێکە کێشە لە کاردیاکە هەیە بە زۆری لە دەرکەوتنی سیمتەمەکانەوە هەتاوەکو 1 سعات بەهۆی ئەمانەوە ئەبێ بەهۆی lethal arrhythmia کە بریتێت لە ventricular fibrillation کە ئەمە دڵ ئەلەرزێ ماسولکەکانی دڵ ئەلەرزێ و ئەگەر سەیری ECG-ەکەی بکەیت بەم شێوازە دەرکەوێت کە ئەمە نۆرماڵە بەڵام ئەمەیان ventricular fibrillation-ی هەیە. Associated with CAD up to 70% of cases و هەروەها cardiomyopathy واتە ئەو نەخۆشیانەی کە پەیوەندی بە هارت مەسڵەکانەوە هەیە وەکو hypertrophy کە ئەمە بریتێت لە
ثکبوونی هارت مەسڵەکان و dilated کە ئەمە هارت مەسڵەکان گەورە و لاوازە لێرەیە. hereditary ion channelopathy واتە ئەو کێشانی کە بەهۆی ئایۆن چەناڵەکانەوە هەیە و هەروەها بۆ ماوەی شەوەکو long QT syndrome و هەروەها Brugada syndrome, one of the arrhythmiae کە Brugada, prevent with implantable cardioverter defibrillator ICD کە بەهۆی چیەوە ئێمە ئەتوانی preventi ئەم Brugada syndrome و ئەم QT syndrome بکەین لە ڕێگەی ئەم ئامێرەوە کە دائەنرێ لەناو جەستەی کەسەکەیە بۆی دائەنرێ. و هەروەها چی ترمانەیە chronic ischemic heart disease مانەیە progressive onset of heart failure HF over many years due to chronic ischemic myocardial damage. ئەمەیان چییە؟ ئەمەیان ئەوەیە کە تۆ heart diseaseەکە chronic و هەروەها بۆ ماوەیەکی زۆر کەسەکە تووشی ئەوە بووە کە خوێن باشی ناگاوە مەسڵەکانی دڵی بەهۆی heart failure کە ئەمیش بە هەمان شێوە هەر تووشی کۆمەڵێک نەخۆشی ئەکا کە ماسوولکەکانی دڵی بەباشی خوێنیان پێناگە. Myocardial infarction, most often acute thrombosis due to rupture of coronary artery atherosclerotic plaque, increased cardiac biomarkers. CKMB and troponins are diagnostic. ئەڵێن لە myocardial infarction بەزۆری بەهۆی ئەوەی کە ئەو ترۆمبۆسیزە تووشی چیە بێتە ئەو بڵەت کڵەوتە تووشی چیە بە تووشی ڕەپچەرە بێ ئەم وشەیە لەبیر بێ تووشی ڕەپچەرە بێ بە مشوای لێ ئەکا کە کاردیاک بایۆمارکەرەکان زیاتر ببن لە خوێنە کە ئێمە ئەتوانین بۆ دایگنۆز بەکاری بێنین. و ST segment elevation MI مان هەیە کە بریتە لە STMI transmural infarction full thickness of myocardial wall involved ST elevation on ECG and Q waves. ليرة طبعا transmural infarction مان هەیە کە بەواتای ئەوە دێ تەواوی ماسوولکەی دڵ تووشی ئەوە ئەبێ کە بۆ نمونە خوێنی بەباشی پێناکە تووشی myocardial wall involved ST elevation. و STەکە elevationiە بێ لەسەر ECGەکە و لەوانەشە Q waveەکەش بە هەمان شێوە elevationi هەبێ بەڵام لە non ST segment elevation MIە لێرە sub endocardial infarctە کە ئەمە لێرە یەک لەسەر سی بەشی ناوەوەی ماسوولکەی دڵ تووشی ئیسکیمیا بە کە هەروەها ST depressionەکەشمان لەسەر ECG نییە یاخود ئەتوان بڵین زۆر لاوازە کە ئەمەیانە یەک لەسەر سی بەشی ناوەوەی ماسوولکەی دڵ تووشی ئەم ئیسکیمیایە ئەبە. طبعا لە هەردووکیە لەبەر ئەوەی کە تۆ ڕەپچەری ترۆمبۆسیزەکەت هەیە ئەو کاتە ئەتوانی کاردیاک بایۆمارکەرەکان بەکاربێنی ئیتر CKMB یان ترۆپۆنین بێ. و لێرە ئێمە ئەڵێن plaque stability better than its size واتە هەتاوەکو ئەو پلاکە stable بێ واتە چی کە stable بێ واتە ئێمە ئەڵێن ئەگەر بێت و پلاکێک ڕەپچەر ببێ ئەوە ئەبێتە هۆی myocardial infarction بەڵام ئەگەر بێت و ئەم پلاکە stable بێ کە وتمان فایبرس کاپەکە stable ئەکا ئەو کاتە ئەگەری هەیە ڕەپچەرەکە ڕوونەدا بۆیە ئەو پلاکە هەرچەنە گەورەش بێ بەڵام ئەگەر stable بێ تا ڕادێ کێشەی کەمتر دروستەکە بەڵام ئەگەر بێت و بچووکیش بێ بەڵام stable نەبێ واتە ئەگەری ڕەپچەری زۆر بێ ئەوە ئەو کاتە کێشەکە لەوانەیە زۆر زیاتر بێ. Increased stress in the atheromatous plaque lead to increased risk of ulceration and rupture of plaque and subsequent unstable angina and STMI and STMI. کەواتە ئێمە ئەڵێن سترس ئەبێتە هۆی وەیکە ریسکی ulceration و ڕەپچەری ئەو پلاکە زیاد بکە کە ئەمەش ئەبێتە هۆی unstable angina و NSTMI و STMI. و هەروەها چ شتێک و ئەکا کە سترس زیاد بکە ئەگەر بوونە فایبرس کاپەکەت لاواز بێ کە باسمان کرد large lipid pool ئەگەر بێت و ئەم لپدەی کە کەوێتە ناو فاتی ستریکەکەوە زۆر بێ و less stenotic lesion و هەروەها ئەگەر بێت و کۆلسترۆلی فری یاخود ئیستەر زیاد بکە لە ناو خوێنەکە یاخود ئەتوانی بڵێن لە ناو پلاکەکە زیاد بکە مشوای لێکەکە
ئەگەری ڕەپچەر زیاتر ببێ و هەروەها چ شتێک وا ئەکات کە ئەم فایبرس کاپە تووشی ویک بێ واتە لاواز بێ ئەگەر بۆ نمونە ڕێژەی دروستبوونی کۆلاجین کەم بێت گوتمان کۆلاجینەکە شووە ئەکە کە ئەو پلاکە هارد ببێ یاخود بەشداریەکە لە دروستکردنی فایبرس کاپەکەیە بەمەش ستیبلایزی ئەو پلاکە ئەکا بەڵام ئەگەر کۆلاجینەکەت کەم بێ ئەو کاتە فایبرس کاپەکەت ویکنی نەبێ و ئەگەر کۆلاژین دیگریدیشن زیاد بکە و ئەگەر ڕێژەی ماکرۆفیجەکان و تی سێڵەکان لە ناو پلاکەکەیە زیاد بکە و ئەگەر ئەو مەسڵ سێڵانش کەم بکات. Acute coronary syndrome. Acute coronary syndrome is a name given to 3 types of coronary artery disease that are associated with sudden rupture of plaque inside the coronary artery. کەواتە ئێمە بە سێ نەخۆشی ئەڵێن acute coronary syndrome کە بەهۆی ئەو ڕەپچەری پلاکەوە دروست ئەبێ لە ناو coronary ئارتریەکانە کە بریتێ لە unstable angina NSTMI لەگەڵ STMI کە وتمان لە unstable angina هیچ کاردیاک بایۆمارکەرێک زیاد ناکە یاخود elevation نابێ بەڵام لە STMI و نەن STMIەکە کاریگەری هەیە و زیادەکە. نیشانەکانی acute coronary syndrome هەمویان لە یەکە چێواتە هەر سێ تایپی acute coronary syndrome سیمتەمەکانیان تا ڕادەیەک سیمیلارەکەی chest pain ئەگرێتەوە لەگەڵ discomforti chestە which may involve pressure, tightness or fullness longer in MI, pain or discomfort in one or both arms, the jaw, neck, back or stomach, shortness of breath, feeling dizzy or lightheaded, nausea and sweating. ACS diagnosis ئێمە ئەم سێ خاڵەمان هەیە کە بۆ نمونە تەنها بە دوو دانیان ئەتوانین دایگنۆسی ACS بکەین بۆ نمونە history physical examination لە کەسەکە وەرەگرین کە دین هەر هەمان ئەم پرسیارانەی لێکین بۆ نمونە بزانین کە ئایا chest pain-ی هەیە shortness of breath-ی هەیە feeling dizzy and lightheaded nausea and sweating ئەم پرسیارانەی لێکن ئەمە بۆ وەرگرتنی history physical examination-ەکە و هەروەها بڵد تەستی بۆکەین کە بزانین ئایا هارت سێڵەکانی دایبوون یان نە چونکە گەر هارت سێڵ دابێ و کاتە کاردیاک مارکەرەکان بەرزە بنەوە کە ئێستا ئێمە باسێکین ئەو کاردیاک مارکەرانی کە بەکاریان نەهێنین بریتێ لە چی و چی و هەروەها ئێمە ئەتوانین بە چی تر دایگنۆسی ACS بکەین بە ECG یان electrocardiogram can diagnose an acute coronary syndrome by measuring the heart's electrical activity. کاردیاک مارکەرەکان ئێمە چەند کاردیاک مارکەرێکمان هەیە بەڵام ئێستا بە باسی بکەین کاردیاک مارکەر چیە وتمان they are enzymes or proteins or hormones associated with heart function, damage or failure. They have both diagnostic and prognostic purpose. یعنی ئێمە هەم بۆ دایگنۆسی نەخۆشی بەکارهێنین هەم بۆ پێشبینی کردنی ئەوەی کە ئایا لە دوای ئەمە چی ڕوو ئەداواتە بۆ نمونە کەسێک تووشی MI بۆ لە دوای ئەوە چی ڕوو ئەدا کەواتە بۆ دایگنۆسی هارت فیلیر بەکارهێنین و بۆ دایگنۆسی ACS و AMI بەکارهێنین و هەروەها وتمان بۆچی بۆ پرۆگنۆسی acute myocardial infarction بەکارهێنی و هەروەها بۆ پرۆگنۆسی post thrombotic syndrome with CHF کە CHF بریتێ لە congestive heart failure کە هارت ناتوانێت پۆمپی بڵد بکات بۆ لاشە ئیتر بەهۆی ویکنینەوە بە یاخود بەهۆی دامەجێکەوە بێت کە پێشووتر تووشی بووە بۆیە کە کەسەکە تووشی ئەو دامەژ و ویکنینە ئەبێ ئێمە ئەو کاردیاک مارکەرانە ئەتوانین بەکار بهێنین وەکو پرۆگنۆسێک کە ئەگەری هەیە ئەم کەسە تووشی CHF ببێ. کاردیاک مارکەرەکان ئەوانەی کە لە ئیمرجنسی دیپارتمنتە زۆر بەکارێنن ئیدی کاردیاک پانل بریتێ لە ترۆپۆنینی T لەگەڵ I, CK or CKMB, NT-proBNP or BNP, myoglobin and copeptine کە ئێستا باسییانەکەیم زین نەمانە چین. Cardiac troponin, CTN, an important regulatory component of the myocardial contractile apparatus. ئەمە چییە کە طبعا thin filament ئەمە کۆمپۆننتێکی زۆر گرنگە کە یارمەتی گرژبوونی ماسوولکەکانی دڵ ئەدا. It is released from the cardiomyocyte denotes serious and probably irreversible injury. طبعا ئەمە لە خانەکانی دڵەوە دەرەدرێ کە ئاماژەیە بۆەوەی کە ئنجریەکی سیریەسس هەیە یاخود ئینجریەکت هەیە کە irreversible ئەگەری گەڕانەوە و چاکبوونەوەی ئەم ئینجریە کەمە.
CTNI and CTNT are highly specific. طبعا cardiac troponinەکان چەند جۆرێکی هەیە بەڵام IUT-یەکەی زۆر specificن کە ئێمە بۆ diagnose بەکارهێنی for myocardial injury in contrast to CKMB, LDH and myoglobin کە طبعا ئەم CTNI لەگەڵ CTNT-یەکە زۆر زیاتر بەکارهێنرێت بە پێچەوانەی CKMB و LDH lactate dehydrogenase and myoglobin کە ئەوانە کەمتر لە لابا بەکارهێنرێت و کەمتر بە فەحص بەکارهێنرێتەوە بۆ diagnose. Any type of myocardial injury, not just ischemic injury, can release CTN into the blood. ئەڵێ دڵ هەر کاتێک تووشی injury ببێ واتە نیکرۆسیس ڕوو بدە ئەوە ئیتر ئەم تروپۆنینە زیادەکە ئیتر ئەم injury بەهۆی ischemic injury بیان هەر injuryەکی ترەوە بێ و سێ سەبیونت ئەگرێتەوە کە ئێمە ئەگەر بین لە سەر وێنەکە باسی بکەین بۆ نمونە ئەمە تروپۆمایۆسینە باشە ئەم هێڵە ڕاستە ئەمە تروپۆمایۆسینە و ئەمە لێرە تروپۆنینی تیە کە بە تروپۆمایۆسینەوە ئەبەسترێ و هەروەها تروپۆنینی ئایمان هەیە کە ئەم تروپۆنینی ئایە بە کۆمپلێکسی نێوان تروپۆنینی تی لەگەڵ تروپۆمایۆسینە ئەبەسترێ و تروپۆنینی سی ئەمەیان چیە بە کاڵسیەمەوە ئەبەسترێ طبعا هەروەکو وتمان ئەمە ئەکتینە و ئەمەش مایۆسینە thick filamentەکەیە ئەمە thin filamentەکەیە کە بەشداری لە گرژبوونی ماسڵکەکانی دڵاکە. CTN نمونە چی و چیمان هەیە تروپۆنینی I و تروپۆنینی تیمان هەیە تروپۆنینی I کە ئەمە numerous assay and vendors ئەمە ئێستا باسێکەمەوە بەسی چێ بەڵام ئەمە لە ماوەی 2 بۆ 4 ساعت لە دوای MI واتە کاتێک کەسێک تووشی MI بێ ڕاستەوخۆ تروپۆنینی I بەرز نابێتەوە بەڵکو 2 بۆ 4 ساعتی پێچێت تاوەکو بەرز دەبێتەوە و لە ماوەی 48 کات ژمێرە ئەگاتە لووتکە و لە ماوەی 7 ڕۆژیشە ئەگەڕێتەوە بۆ نۆرمال بەڵام کەت ئۆفەکەی چییە کەت ئۆفەکەی ڤاریسەوەتە جیاوازە ئەم بەواتای چی دێ کەت ئۆف بەواتایەوە دێ بۆ نمونە ڕێنجێکی بۆ دانراوە ئەڵین ئەگەر ئەم ڕێنجە تێپەڕێنێ یاخود لە ئەوەنە بۆ ئەوە نەبێ بەواتایەوە دێکە ئەم کەسە تووشی MI بووە بۆ نمونە 0.78 نانۆگرام لە میلیلیترێکا دانراوە کاڵین ئەگەر ئەوە نەبێ بەواتایەوەیە کە کەسەکە تووشی MI بووە بەڵام ئەمە لە هەموو فەحسەکان ئەوانیە بۆچی چونکە numerous assayمان هەیە واتە کۆمەڵێک تێستمان هەیە ئیتر ئایا ئامێری جیاواز بێ طبعاً ئامێرە جیاوازەکان کە لە لابە جیاوازەکانە بەکارهێنرێەوە ئەکاتکە تروپۆنینی I لە لابێکەوە بۆ لابێکی تر فەحسەکەی جیاواز بێ بۆ یاڵین کەت ئۆفەکەی چۆنە کەت ئۆفەکەی جیاوازە ڤاریسە بەڵام تروپۆنینی تی ئەمیش بە هەمان شێوە لە ماوەی 2 بۆ 4 ساعت لە دوای MI بەرز دەبێتەوە ئەگاتە لووتکە لە ماوەی 48 ساعتە و لە ماوەی 10 ڕۆژە گەڕێتەوە بۆ نۆرمال کەت ئۆفی ئەمە 0.1 نانۆگرامە لە میلیلیترێکە و ئەمە چییە ئەمە یەک مانوفاکچری هەیە واتە جێگیرە ئەنجامی ئەم فەحسە لە لابێکەوە بۆ لابێکی تر کەت ئۆفەکەی ڤاری نییە. creatine kinase CK-مان هەیە کە سێ سیستۆسۆلیک ئایزۆئنزایمی هەیە ئەم ئایزۆئنزایمە بەواتای چی دێ بەواتای ئەوە دێکە ئەو کیمیکال ریاکشنانی کە لە لاشەیە ڕوو ئەدات وەکو یەکە واتە چی MMەکە بیان MBەکە بیان BBەکە بێ هەمووی هەمان کیمیکال ریاکشنەکە بەڵام ئەوەیە کە لە سکوێنسی ئەماینۆ ئەسیدەکانە ئەم ئینزایمانە جیاوازیان هەیە بۆ نمونە CKMMەکە ئەمە لە سکەڵتل مەسڵ و لە هارت مەسڵا هەیە MBەکە لە هارت مەسڵ و لە سکەڵتل مەسڵا هەیە بەڵام زیاتر سپێسیفیکە بە هارت مەسڵەکە و CKBB ئەمەیان لە برین و لە بلادرە هەیە. CKMB index ئەگەر بمانەوە ئیندێکسی CKMB بدۆزینەوە کەمە بۆ دایگنۆسی MI بەکارهێنین ئەوە ڕێژەی CKMB لەسەر total CK ئەگەر بێت و ئەو ئیندێکسە یەکسان بێ بە 100 یاخود گەورەتر بێ لە 100 ئەوە ئێمە ئەڵین کاردیاک دامج ڕوویداوە بەڵام ئەگەر کەمتر بێ ئەوە ئەڵین نن کاردیاک دامجە بەڵکو لەوانەیە کێشەکە بۆ نمونە skeletal muscle بێ. CKMB rises within 2 to 4 hours, peaks 12 to 24 hours, return to normal 48 to 72 hour. هۆکارەکانی زیادبوونی CK myocardial disease وەکو ئێستا باسمان کرد وەکو چی وەکو MI, heart trauma, myocarditis و بە هەمان شێوە after surgery. skeletal muscle disease بە هەمان شێوە بێتە هۆی زیادبوونی CK کەواتە skeletal muscleش ئەگەر تووشی دزیزێک بێ یاخود تووشی ئینژریەک بێ بەهۆی ئەم نەخۆشیانەوە کە بریتێ لە muscular dystrophy, rhabdomyolysis
polymyositis, IM injection, generalized seizure and trauma ئەمانەش بنەهۆی زیابوونی CK و miscellaneous واتە کۆمەڵێک هۆکاری تر هەمە جۆرە بۆ نمونە hypothyroidism, prolonged hypothermia, cerebral injury کە ئەمەیان کەمتر ئەگەری ڕوودانی هەیە بەهۆی blood brain barrier کە ڕێگری ئەکا لە دەرچوونی CK بۆ ناو خوێن. Myoglobin ئەمەیان چییە؟ oxygen bearing heme protein found in skeletal muscle and the heart. ئەمە بە هەمان شێوە چییە؟ وەکو هیمۆگلۆبین وایە تقریبا، بەڵام ئەمە هەڵگیری ئۆکسجینە لە skeletal muscle و لە heart muscle-کانە و ئەمە ئایزۆئینزایمی نییە وەکو CK چکەوتمان CK ئایزۆئینزایمی هەیە، بەڵام ئەمە ئایزۆئینزایمی نییە. Early marker of AMI و یەکێکە لە ئەو مارکەرانی کە زۆر بە زووی دەرەکەوێ کە لە ماوەی 1 ساعت لە دوای MI ئەمە دەرەکەوێ، واتە هەتا وەکو پێش CKMB و پێش ترۆپۆنینیش ئەمە بەرزەبێتەوە ئەم مایۆگلۆبینە و لە ماوەی 2 بۆ 12 ساعتە گاتە لووتکە، بەڵام لە ماوەی 24 ساعتە گەڕێتەوە بۆ normal rapidly cleared by the renal filtration و زۆر بە خێرایی لەلایەن گورچیلەوە لە خوێنە کلێرەکرێ و non-specific AMI marker واتە زۆر specific نییە وەکو ترۆپۆنین و CKMB. Increased in patients with skeletal muscle injury and chronic renal failure. Congestive heart failure ئەمە چییە؟ ئەڵێن the heart is unable to supply the body with enough oxygen-rich blood to accommodate the body's needs during exercise and at rest. واتە لە کاتی ڕێستا بێ و چی لە کاتی ئەکسەرسایزی شابێ هارت ناتوانێت پمپی ئەو خوێنە بکات بۆەوەی کە بگات بە بەشەکانی دیکەی لەش کە پێویستیان بۆ خوێنە هەیە و لە ئەنجامی ئەمەش کە هارت فانکشنەکەی کەمە بێتەوە body fluid may build up in the lungs and limbs and also in the liver. ئەو فلوودەی کە لە لنگ و لە لیمپ و لە لیڤەرە هەیە چییە بێ؟ بڵتە بەبێ واتە ئەکیومولیتە بێ و ئەبێتە هۆی کۆمەڵێک سیمتەم کە ئۆرتۆپینیایە the difficulty in breathing, pulmonary edema, peripheral edema, generalized fatigue and weakness. Brain natriuretic peptide BNP is a hormone produced by the ventricles of the heart in response to myocardial stretching, volume overload, increased ventricular filling pressure. ئەمە چییە؟ ئەمە هۆرمۆنێکە کە لەلایەن سکۆڵەکانی دڵەوە دەرەدرێ ventricles لە وەکو وەڵامدانەوەیەک بۆشی وەکو وەڵامدانەوەی کاتێک کە بۆ نمونە ماسوولکەکانی دڵ تووشی سترچینگەکە بێ یاخود لۆدێکی زۆر لەسەر ماسوولکەکانی دڵ هەیە بەواتای وەدێک کە بۆ نمونە ڤۆلیومێکی زۆر لە ناو دڵا هەیە ڤۆلیومێکی زۆر لە بڵد لە ناو دڵا هەیە یاخود ئەم ventricleانە تووشی پرێشەرێکی زۆرە بن و ئەمە بە پێچوانی چیەوە کارەکە؟ بە پێچوانی ڕێنین ئەنجیۆتێنسین ئەلدۆستیرۆنەوە کارەکە کە ڕێنین ئەنجیۆتێنسین ئەلدۆستیرۆن سیستمێکە لە لاشەیە کە وەکا بڵد پرێشەر زیاد بکە، بەڵام ئەم BNPە بە پێچەوانەوە بڵد پرێشەر کەمەکاتەوە بۆ ئەوەی کە وەکو ریسپۆنسێک بۆ ئەو سترێچینگ و ئەو ئۆڤەرلودی کە لەسەر ventricleەکان هەیە. BNP anti-proBNP perform as part of diagnosis and level correlates to severity of HF. و بە هەمان شێوە ئەم BNP ئەمە وەکو بەشێک لە دایگنۆز بەکاری هێنین و هەروەها وەکو چۆن بڵێ دیاری بکەین ئایا ئەو heart failure چەندێک severe. Useful in case where HF diagnosis is unclear. وەلەو کەیسانەیە ئەمە ئەتوانین بەکاری بێنین کە بۆ نمونە ئەو دایگنۆسی کە بۆ heart failure کردومانە ڕوون نییە واتە دیاریمان نەکردو ئایا ئەمە heart failure یاننا زۆر دڵنیانی لە مەوزوعەکە بۆیە ئەو کاتە ئێمە BNP بەکاری و هەروەها useful to confirm symptomatic HF and useful in risk assessment post MI واتە ئەو ریسکانی کە ئەکرێت لە دوای MI-یەکە و کەسەکە تووشی بێ واتە وەکو پرۆگنۆسێک ئێمە ئەتوانین BNPش بەکاربێنین. Other markersەکان وەکو چی وەکو homocysteine کە ئەمە sulfur containing amino acid if increased lead to oxidative stress to the blood vessel and subsequent one cardiovascular diseases چکە وتمانێکێک لە هۆکارەکانیەوەی کە endothelium damage بێ بریتە لە homocystinemia واتە بەرزبوونەوەی ڕێژەی homocysteine لە ناو blood vessel-ەکانە خود لە ناو بڵەدا کە ئەمەشە بێتە هۆی oxidative stress.
C-reactive protein, CRP, is an acute phase protein increased in inflammatory process like atherosclerosis. طبعا MCRP هي بروتينيك كلكاتي inflammatory response كان للاشياء زيادة كا ولبلو atherosclerosis inflammatory response يارو دا بها ماشي من لويش أتوانين MCRP بكار بهينين بو assessmenti coronary artery disease risk factor وبتابتي high sensitive CRP چونکە ئەمە زیاتر متمانە پێکراوترە. ئەمە لێرەیە گەشتم بە کۆتایی هیوادارم هەمووتان زۆر بە جوانی تێگەشتە بن خواتان لەگەڵ.